جوانە بۆ ڕێکلامکردن لە ڕادیۆی ملی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە موبایلی 1970 155 95 87 ڕادیۆی ملی گەڕیان. سليماني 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 كان قايدلاني سليماني سليماني أبيقولكي عشاياري من بقرباني أبيقولكي عشاياري شرطو دلداري أبيت وكرد داياري شرطو دلداري أبيت وكرد داياري وخيت الزيار أبيت وي حياتكم بفريلا نزار بخواف ينشيد لكم بفريلا نزار بخواف ينشيد لكم برادره مارکات جفای سازو ماما صاحب عراقی دوست صادق خوشایست کا کبابانو کا رحیم بخوا خوها بتوا عشقي امضلا بخوا خوها بتوا اقرت نبي بخوا ذنبك اقرت نبي دلدار ذنبك وخيت صياد ابيت ويدل داركم بفري لا نزار بخوا في انشيد واكم بفري لا نزار ابيت في انشيد واكم بخوا باسمي لهم فروي الريشم ناتاشم بخوا باسمي لهم فروي وما تشينا ودم بخوا ما نفس بروي وما تشينا ودم بخوا ما نفس بروي وخيتا زيار ابيت وي حياتكم وخيتا زيار ابيت وي حياتكم بفري لا نزار بخوا في انشيد لكم بفري لا نزار ابي في انشيد لكم فرم رحيم ما شاء الله لبابان بسم لي بقرا خوش كسر سويباني بسم لي بقرا خوش كسر سويباني لمن مالي زور بخوالة وزواني من كرلادي بخوات وشارستاني من كرلادي ابيت وشارستاني ديت وشارستاني Welkom ook. ناڵم پیرەژن دوای نۆکو ئەندێک لە پیرەکان پیرە پیاژێن نێڵ پەرشە
قسەی کوردەواری هەیە ئەڵێ شتێکتان وت بوونی پشکوڵ مەڕەکەی لێ هەر ڕێگرێکەوە ویستمەوە بڵام بەس کاگەحمە وتی مادەم پێشکەری بدا دەست پێش خەریک سڵاو ڕێزمێ بۆ بیسەرانی ڕادیۆی گەڕیان لە گەڕانە پێم لەسەر فریکوێنسی 94.1 سڵاو ڕێزمێ بۆ بینەرانی گەڕانێزی سڵاو ڕێزمێ بە بینەرانی ڕاستەخۆی لایڤەکانمان لە سۆشیال میدیا لە فەیسبوک و تیکتۆک و هەموو ئەوە و سۆشیال میدیایی کە هەیە ڕێز و سڵاومانەیە بەرنامێکم تازەیەم بەنامیان پێشتر هونەرستان تەسلیمی مامەهیوا کرا لەبەرەوەی کە خۆی بەڕاستی ئەوە هونەرمەندێکی جوانە حەزم کرد ئەو هونەرستانە چۆن ئەڵێ هەموو جوگرافیاکەی بۆ ئەو بێت من بەنامەیەکم داناوە بەناو ئارەزومەندانەوانی کە ئارەزوی هونەری میلی ئەمەوێ ئارەزووی خەڵک بگەڕێنمەوە بۆ زەربوونەی و هونەرە ڕەسەنە جوانەکەەوەی کە ئێستا گوێتان لێ بوو هەموو ڕۆژە تکا لە خەڵکەکەمان تۆزە گوێتکەتان پاک بکەنەوە گوێ لە شتی خەوش و خاڵ و ئەو شتانە مەگرنتکایە ئەمە هونەری میلیە زۆر دەستخۆشی لە وەزیری ڕۆشنبیریەکەم دوێنە بڕیارێکی دەرکرد نابێ گۆرانیە میلیەکان گۆرانیە ڕەسەنەکانی هەورامان و گۆرانی کلتوریەکان بۆ ڕێکلام بەکاربێ بە هیچ شێوێ معقول نییە گۆرانیەک هی هونەرمەندی نەمەر حەمەقتوویە هی هونەرمەندێکی زۆر بە ناوبانگی کوردستان کەیمنەیە بۆ ڕێکلامی زۆشتی بێمانە بۆ شتی پاکەرەوە بەکاربێ بۆ خاتری خوا ئەمانە هەمووی کیفرە بەرامبەری هونەری میلیەکرێ ئەم ڕۆبەرنامەکەم زۆر تایبەتە زۆر لەبەرەوەی 2 میلیۆنی زۆر زۆر جوان کاگوێ میوانیە خۆی خاوەنما هەمویان خاوەنماوە بەڵام ما بەستم وەکو پێشکەشکار ئەبڕ لەگەڵ بەڵام ئەبێ گۆرانی بڵێم ئەوەی کە من بیستومە ئەم خوام ماڵە تێک نەیە ماڵی هونەرمەندە میلیەکان هەمویانە هونەرمەندێکی میلی تریشە بەڕێگاوەش دەوانێ بە سپرایزی پێڵێن ئێستا بەو شێ ئەو سابەز ئێمە کوردەواری خۆماڵین بە کتوپڕ خۆیەکە بنەوە بەخێر بن مەستەنیاوی خۆشەویست کە بەڕاستی لە هەموو کار و چارەکی خۆبەخشەکانی کۆمەڵی هونەری میلیە لە هەر شوێنی بووین لەوەکەی ڕادیۆی گەڕانیش دامەزراوە بەزانم سێم و چوارەم بەرنامەیە تۆ زۆر لەوە زیاتر بۆ ئێمە کاکزا بەڕاستی ئەگەر ئێمە باسیەوە بکەین گەورەی تۆ ئیشە جوانەکانی تۆ بۆ ئێمە قەت لە کۆتای نایە منوەکو خۆ هەموو جارێک ئەڵم ئەوەی کاکزا بۆ منی کردووە باوەڕ ناکەم کەس بۆ هەمووان بۆ هەموو هونەرمەندە میلیەکان بەڕاستی هەر کەس ئەتوانێت خۆی بەناوی خۆیەوە قسە بکات بەتاکید قسە وایوانە بەتاکید من ئەزانم کاکزا چی من تەنها خزمەتکاری هونەری ڕەسەن و جوانم هی هونەرمەندان کاکزا قسەش فەرمووی جەنابی کاکزا ئەو مۆمەیە کە هەمیشە بۆ مانسووداوە ڕۆشنایی بۆ ئێمە بۆ خۆی تەنها باوەڕتانە بێت لەو ڕۆژی دەستە ماوەتە ئەو خەباتی کە کردومە حەزم کردووە شکۆ بگەڕێنەوە بۆ هونەرمەندی میلی هونەری لەبەرەوەی هەندێک کەس پیا بوون ئەو دەستی سێنی ئەنی هونەری میلی ناشری بکەن یانێ مەسە هونەرە جوانە بە ڕۆژە لە ڕۆژان گوێم لە گۆرانیەکی ئەحمەد سەنیایی و زەینەجانی تر من لێرەوە نییە ڕێک دەدەخۆڵێ هەرچی لادیە و هەرچی شاخ و ئەو گوندانەتەوە چاوم گەڕان بەدوایەتم بۆ خاتی خۆتوە دەشوی ئەو کۆمەڵە بەرنام بۆکرد هیواجان ئەوە خۆی لێرە دانیشتۆ مەزانێت چەند سەرسامی کاکە ئێوە ئەزانین بۆ هونەریشەکەن کە سابەتەکەشمان بژێوی ژیانتان لەسەرەوەیەوە حەڵاڵە بەڵام بەشی هونەرەکەش دەکەن ینی مەسەن هەیە بەس کە سابەتەکەیەکە هەیتە هونەرەکە ناکەن ئیشی هونەریەکە ناکەن ینی دوایش گلەی لە بەختی خۆیەکڵە بۆچی کاکە تۆ بەس کاسبی بەڵام تۆ کاسبی تو هونەرمەندیشی ئێمە سەر کار و چالاکی خۆبەخشەکانە لە کارێ هونەریەکانە لە فستیڤالەکە تووری نەتەواتەکانە بەشداری لەبەرەوە جێ شانازی منن بەخێر بێن وەجارە ئەو دوو هونەرمەندە ژەنیارەوە من هەر نازانم چۆن شانازیان پێ بکەم بەڕاستی خۆشەویستیان گەڕانەوە بۆ ئالەتی کوردەواری ڕەحیم و کاکە میلی ئەفو لە هەموو جوانتر ئەوەیە دوو پیاون زۆر جوانن بەیەکەوە زۆر بە معنای کەلیمە ئەزانن ئەفامن لە ژیانی هونەر و برایەتی بەڵێ ئەوە نییە بەڕاستی دوانی زۆر من چاوی هەرم تاماچەکەم لە پشتی ئێرەشەوە پشتی کامێرە گۆرانی هەورامی کە هەموو کات گۆرانی فویدۆ شۆخان کاکە ڕزگاری فۆتۆگرافی پەیامنێری ئەم ڕادیۆی گەڕیانە کە هەموو کات مادونەسان خۆ بەخش کاکە محەممەد پارێت کاکە ڕێباز کاکاوباش وە کاکە چی عزیز ئەمڕۆ لێرەیە کە خۆشەویستی هەرمومانە و میوانێکی زۆر عزیز و خۆشەویستانە ئەوە زۆر کۆمنتیشتیان نووسیوە لە بەریتانیاوە کاکە جێگر و کاکە دەریاجاف کاک توانە قادر کاک دیاری پەرۆش کاک ئەحمەد خۆشناوەتی پەیامنەری خۆبەخشمان دیاری پەرۆش وردی لە ئەحمەد زۆرن هەموو دوایی بە یەکێکە وەڵامی نۆگوڵی سوور توانە قادر چاوتان ماجەکەم حەمە سێخاڵ ئەی کاکە حەمەی کاکە حەمە بۆ خۆیان نا دوێنێ پێم ئەمێ ڕاوی بکەم بەس بە ڕاو ناکەیت بەو خوایە کاکە بەو خوایە پیاوێکی
نەبێ ئێستا خۆ لێرە نییە خوای لێرەیە بەڵام پیاوێکی زۆر جوان زۆر پیاوێکی دڵساغ بەڕاستی ئەگەر بڵێم زۆر زۆریش من وەکو خۆم معجیبم بە شتەکانی بەڕاستی کاکە حەمەستی خاڵ یەکێکە لەو هونەرمەندانەی کە بەڕاستی شتی فول کوردەواری ئەڵێ بەڵام ئەکەوێتە داواکەتەوە ئیشەڵڵا زوانەی خێنە داکەوجا بەدڵنیایی کاکە جەزای خۆشەویستیش من بە خێرەتنی کاکە ئەحمەد سەنگاوی یەکەم مەرچەند کاکزا فەرمووی ئەم ماڵی هەموو هونەرمەندانە و کەسێک کە خزمەت بڵێم ڕە پێشکەشکارم بەخوای گەرە بەڵامەکانی کاکە ئەحمەدیش بەس پێم بڵێن چێ پێشکەشکارە چێ کاکە بێ بە شایەکەی فڵانە شوێن نەرم بەڕێزان نەڵم خۆی بەلە ڕووە کاکە ئەحمەدیش یەکە لە هونەرمەندە دانەی کە بەڕاستی هەمیشە ئەسپی حازر لە تاودانە بۆ لە مەیدانەکە چکە ئێستا بەڕاستی لە بازار کاک جەزا بینیتی کاک ئەحمەد حەزەکەم ئەم ئێوارەیە دەوری سەعات دوو بوو کاک جەزا سەعات دوو بووی حەزەکەم ئێوارەیە بەرنامەیەکە بۆ بکەم وتم بەسەر چاو هەتا کاکچیای عەزیزیەوە تا سڵاو ڕێز و کاکچیای عەزیزی هونەرمەند چی عەزیزی لێرەیە بەخێر من چەند شتێکی جوانی کاکچیام و تۆ بەڕاستی ون نەبێ وایە جێپەنجەی دیارە چەند شتێکی و پیاوەم و تۆ باوەڕەکەی وتی کاک ئەحمەد هیچت حازرە وتم من ڕادیۆی میلی گەڕیان ماڵی خۆمە ئەچمە ئەوێ ئەوەی پێم خۆش بوو ئەوە ئەڵێم ئەوەی کە ئەزانم کە جۆگر جۆم لێ ئەگرێ معنەوە ئێرە ماڵی خۆمە دیارە ماڵی هەموو هونەرمەندانی میلیە کاوە ئاوایانە لەم شوێنە بچووکە کە خۆتان نەبین لەم گەرما و ساونەیە ئەم هەموو بەرهەمە پێشکەشکرێ ڕۆژانە من یەک شتمەیە کە ئاماژەی پێ بەم ڕۆژی پێنجشەممە بەرنامە جوانەکەی هونەرستان میوانداری هونەرمەندی دەنگخۆش و دەنگزوڵاڵ ئێحسان زیرەکی گرۆ لێرە کاکیوە هیوادارم بەرنامەی ئەوڕە جوان پێشکەش بن لەم بارودۆخەیە کە دنیا پڕ بۆ لە ڕژبینی و ناخۆشی و نەهامەتی ئێوە هەموو کات دڵی خەڵک خۆشەکەن سوپاسانەکەم جا گەورەی کاک ئەحمەدەوە بوو کە لەم کاتە نەهامەتی و دڵتەنجیا بەڕاستی یەکسەر مفاجئەن حازر بوو دڵخۆشکردنی بیسەر و بینەرە بەڕاستی ئێمە هونەرەکەمان بۆ خەڵکە کە دڵخۆش بێ کاک ئەحمەد دەستخۆشی لێکن و کاک جەزاکەین کاک ئەحمەدی بەم زوانە ڕێگەیە بە شوێنی خۆم ئەزانم ئەگەر گۆرانیش ناڵێم ئامادەم هەموو ڕۆژێک بێم لێرە خزمەتی میوانەکانی ئێوە بکەم وڵی هەمووتان ئەم شوێنەوەی باشە هەمووتان خاون ماڵان کە زێرە نەبڕێوبەرە نەخاوانە نایشتێکە ماڵی هەمووانە ڕادیۆی گەڕیان دەنگی هەمووان شنەبایەک بۆ ڕێونەوەی خەمەکان حەمەستێخاڵی خۆشەویست دەڵێ حورمەتە تێ کاک زەرجان بە قوربانم کاکە حەمەجان ئەو کاتە دڵخۆشم میشەڵا سڵاو لە کاکە ڕەحیم و کاکە بابانی دڵم حەماڵ پێنجشەمەی داهاتوو یاواگە پێنجشەمەی داهاتوو لێرە هەر لێسەوە ئەلانمان کردەوە خەڵک ئەچینە لای گۆرانێکی زۆر خۆشبۆی کە خەمەکانی خەڵک بڕەوێنینەوە ببینم خاڵ ئەحمەد سەر و بەسەر چاو شتێکی بیر خستمەوە وتی کاتێکە گوێم لە ئەحمەد سەنگاوی بوو بە زەینەجان و بەڕاستی من ئەو گۆرانیە مامۆستا جەلالی کەریمی لێرەوە سڵاو ڕێزمەیە هەرچەند لەگەڵ حرمەت و ڕێزم چەند هونەرمەندێکی کە پێم وا بێ دوانیاسیە هونەرمەندیکەی و توانێتەوە تەمەنام ئەکرد لە ژێرنووسەکە ئەو گۆرانی من نییە گۆرانی مامۆستا جەلالی کەریمیە تەمەنام ئەکرد ئاماژان پێ بدایە بیان وتە ئاوازەکە هی ئەو هونەرمەندە زۆر جوانە بەڕاستی بەڵام من کە ئەم شتە ئەڵێم من لەوانەیە کە هاتمە ناو هونەری میلیەوە زیاتر یەکەم بەهوج ئەوە هیچ خوای گەورە هەر ئیشکە کە خوای گەورە لە پشت نەبوو بارێکی خوایە بەڵام یەکەم کاک جەلالی کەریمی دووەم کاک جەزای ساز بەڕاستی کە پاڵە پشتم بووە نمونەیان زیاد ئەگەر سەرم کاتە تەختی پاشایی من هەرڵم کاک جەزا من هەر میوانێکت هەبوو ئەگەر کارگوزارێک ئەگەر کەسێک نەبوو لێرە خزمەت ئەوە گەورەی تۆ ئەو پەڕی گەورەی کاک ئەحمەدی خۆشەویستە بۆ تەجوانەکانی ئەچین لای گۆرانی زەینەجان من لە پێوادی کاکاوی بەدەنگ کاک ئەحمەد سەنگاوی خۆشەویست بەیادی مامۆستا جەلال کەریمیشەوە یادێک لەو هونەرمەنداکەن کە ئێستا نەخۆشە و لەسەر جێگا کەوتووە بەڕاستی دڵم لێ ڕۆژانەکەن باشکم هەر بۆ بتوانین خزمەت باجڵنیایەوە بە زووترین کا سەردان یەکەم بە پشتیوانی خوای گەورەی ئینشاءالله فەرموو وبندار أو نقرا وبجان زين جيان وبندار سرفان زمكن يا جان سورة جيان وانا قيم بيان
أكم دنيانا جان زينك ياني وقد ما بهارو أكم دنيانا جان سورك ياني وقد ما بهارو أشتي تشيشكم جان زينك ياني ولو قرا خوارو زالو قرا خوارو ما شاء الله الرحيم وبابان تازه من الاشوي جان كاك جيان ودل داري الاشوي تازه من الاشوي جان زين جيان ودل داري الاشوي نلقى بولاش جان برهان جيان ويا الرزيش ويا الرزيش بوشي حسنة جان زين جيان وبيد سوقاسة بوشي حسنة جان كال جيان وبيد سوقاسة يا مرم لي جان هي وجيان وحزم لماسة داي حزم لماسة تونا كبياوكي لقال يا ضلي فيسا ارجني كبياوكي لقال يا ضلي فيسا رنجي زردو بيتاقد دايما وقولي سيسا جستي بيه زوماندو خواني تياني يجيسا جنة كي بدوايا وعلي فتو قريسا ببياولي ناشرين فوق جياني خايسا دمي هيند السواوا في بيستي بدايسا امري بسراعكا هرخوي قورا ورئيسا دل بيسي شاريني على آية حديثة جابوا يدو عاكم هرجني دلي بيسا خوالك وريكاتوا دقم مريا بحاديثة دقم مريا بحاديثة قيتاني دوليواني نمام الاسوياني قيتاني دوليواني نمام الاسوياني أورينا من برداوا ولي ما خيش خاني إجازة من داشسن شباب مميواني يا ولا صورة زيوة منظري برد باني ولي عيالي الشامات خطر وردي كردستاني بسر كتشيل ودبرزا حز أكم بندي بليم بسر كتشيل ودبرزا بفيزو تكبور دي بحال الرواب أرزا حسابو هيج كزناكا أو ناكا ملي هزا دمو شاوي بيميشاش علي ليدا والترزا سيري هرشوين يجي كيني وجوان يكي قرزا لصدا بيانجنا هيني بيبي بيدي لهرزا هيج قليم لي مكان باس كردني يلا فرزا قوران يكاني صناو لصدا نوي تنزا لصدا نوي تنزا نبوك عبد الفاي ساسا
دەم خۆش دەم خۆش کاک ئەحمەد کاک ئەحمەدجان دەم خۆش دەست خۆش کاکە بابانجان دەست خۆش کاکە ڕەحیم هەر سەرکەوتوو بن خۆشەویستانم سواسانەکەم کۆمەڵە کۆمنتی زۆر زەجان هاتووە لە حەمەد سێخاڵی خۆشەویستەوە کاکە حەمەدجانەوەی ئەعلانی کە یوەجان پێنجشەمەی داهاتووم لە لایەتیانی پێنجشەمە ناکە دووسێ ڕۆژێک پێنجشەمە داهاتوو خاڵ ئەحمەد بانە عیرفانەوە دنیا کۆمنتی جوان خاتوبانەی پێشکەشکاری خۆمان ڕایبەر محەممەد ئەوستێن بەخوا ڕێزمان بۆ پیشانەیە بێ کۆمەڵە کۆمنتی زۆر زۆر جوانیان نووسیوە کاک پشتیوان عمەرە لەگە جایەکتر من چمەوە بۆ پاریس قوربانم وەڵی کاکە پشتیوان جانەوە لە خەوێکی خۆشە چوو یەک جار بۆم ڕێکەوت بەخوا ئەوە قەیران زۆرە باوەڕ ناکەم جایەتە ببینینەوە کۆرۆنا و نازانم هەر دنیا وای ناتەوە بە شێوەیە بچوو بۆتەوە هیچ خۆشی نەما ئێمە بۆیە شەو ڕۆژمان خسۆ سەرەکەم هونەرمەندانەمانە دڵی خەڵک خۆش بکەین هەموو ئاواتێکمانەوە لێرە لە ڕادیۆ گەڕیان کۆمەڵە بەرنامەمان هەیە ئەو بەرنامانەی کە لە بواری ڕۆشنبیریە وەکو بەرنامە شعیرەکەمان گوڵشەنی شعر کە خاتو ئارەزوو کاکە هاشمی چەمخارە پێشکەشەکان بۆ دڵخۆشیەوە بەرنامەی تەنز و کۆمیدیامان هەیە سامانی حاج عەلی خۆی ماندۆکە بەرنامەی وەرزشیمان هەیە کاک حەمەد تاڕێک بەرنامەی هونەری سێ بەرنامان هەیە بەرنامەکەی جەلال گۆڵەیی خۆشەویست و هەروەها بەرنامەی کاکە هیوا و ئەوش بەرنامەکەی بچی خۆشتان کە لێرە هەیە ئەم بەرنامانە هەموو تەنها بۆ دڵخۆشکردنەوەیە و هاوکات بەرنامەی بێدارانی شەو لێرەوە ئەمڕۆ بە پێویست ێزانم وەکو ئوستافی ڕادیۆی گەڕیان وەکو کارمەندان و سەرجەم پێشکەشکارەکانمان پرسە و سەرخۆشی خۆمان ناڕاستەی برای بەڕێزم کاکە ئیدریسی بێدارانی شەو بکەین کە دوێنێ کۆچی دوایی داچی ڕاگەیان بەڕاستی کە لێشی دوورە بەداخەوە لە ڕۆژهەڵات داچی کۆچی دوایی کردووە لێرەوە هەمومان هاوخەمین لەگەڵ کۆچی دوایی کاکە ئیدریس سەرخۆشی خۆمانە ئوستافی ڕادیۆ گەڕانی پێڕاگەێنم سپاسی کاکە بورهان ستار و بورهان هەورامی یەکەم کە ئاوکاری هەمیشەیمانە لە هەموو بەرنامەکانە کاگا و بەژێک و باسم کرد کاگۆران کاگڕێباس هەموو کاکەکان کاکەیوا تۆ چی کاک زەبا من تۆکەم سەرەی منە باش بزانم کاکزا وەکو هاوخەمی بۆ هونەرمەندە میلیەکان وەکو هاوخەمی بۆ بە تایبەتی عەدم قەناعەتم وایە توانم بڵێم بۆ هەموو میلەتی کوردستان چۆن بۆ فکری ئەم ڕادیۆ گەڕانەت بۆ دامەزە من هەستەکەم لە ناخی خۆما بۆ دڵسۆزی توە بێ ئەوەیە کە بەڕاستی خەڵک لە باردۆخی زۆر قورسایە پێنج ساڵە وەڵی زۆر مەمنون کە پرسیارم لێ من بۆیە پێم خۆشەکە ئەو پرسیار دەکەم چۆن بۆ ئەم فکرێت بۆ هاو کە ئەم هونەرمەندە جوانانە ئەم برادەرە مۆزیکژەنە بەڕێزانە ئەم مۆنتێرە بەڕێزانە مۆتا چۆن بکۆیان کەیتەوە چی پاڵی پیۆنای کە ئەم ڕادیۆ دروستکە ئەوە زۆر گرنگە خەڵک بیزانەوە ئێمەش بیزانن زۆر زۆر سپاس دەکەم بەڕاستی زۆر گرنگە و باس بکەم ئەم شوێنم گرتبوو بۆ ستۆریۆ ئەنی هەمووی حازی کردبوو بیکەم بە ستۆریۆیەک هونەری لە پڕێکا کۆرۆناکە هات و هەموو عالەمیان کردە ژوورەوە و ترس و دڵە ڕاوچێکی زۆر بڵاو بۆ ناو خەڵکە مردن هەموو ڕۆژە پیشانێ لە ئیتالیا بە شۆفڵ خەڵکیانەکرد جەنازە و لەسەر شاقامەکان و لە شارەکان و ئەیترەوە بۆ ڕێک من ئاتەجۆرەکە ڕاگەیەندا کە یەکمان کەس بۆی هاتو چۆکە من خۆشبەختانە وەکو ڕاگەنکارە لەبەروی کە لە ڕادیۆی مەڵبەندیش دەوامەکەم بۆم هەبوو هاتو چۆکەم یەکسەر لەو کاتەیە پێشتر پەخشەکەم کڕی بوو بە چەند ڕۆژێک بەڵام بیرم نۆکرد بە ڕادیۆدان نەسێنم لەبەروی من پیشەکەم کڕین و فرۆشتنی ئەجزێک سەوتی و دامەزرانی زاوە ئەو شوێنانەیە بە پەلەبیرم لە خەڵک کردەوەتم باشە ئێمە هەفتانە لەگەڵ کاگوران و هاوڕێکانم کۆمەڵی هونەری میلی لە کافتێرای زەردەش فێرمان کردوون هەموو هەفتەیە چالاکێ بکەین ئێستا و خەڵکە بە تەواوی بێهیوا بۆ لە ژیان چاوەڕێوەکە مردن تەلەڤیزیۆن دەکردەوە ئەمەنە کەس مرد ئەوەنە کەس مرد ئەوە خەڵکی تر ڕاستی کارە ساتێک بوو ئەو سەریدیان نەبوو بە پەلا ڕام کرد لەو کاتی منان زۆرەیە تەکلیفم لە براوێکی خۆشەویستم کرد کە لە برا بۆ من دڵسۆزترە کاگەرزگاری کۆمپانیای ژیکال کە پشتیوە بۆ کەس ناکە لەو کاتەیە بەبێەوەی پارەشم پێبێنی پارەشم پێنەبوو بۆ تاریخ ئەو قسەیەکەم یەکسەر ستاوێکی نار بورجەکان بۆ بەستم لەو کاتەیە لە کاتی منان زۆرەیە بە دوو ڕۆژ بۆیان تەواو کردم لە سێم ڕۆژە هاتم بە تاقی تەنیا دەستم کرد بە پەخشی ئەزمانی یەک دوو ڕۆژ خۆم نەگەک دوو ڕۆژ هەتا هەفتەی یەکەم بە تەنیا پێشکەشکار بووم مۆنتێر بووم هەموو شتێک تەنها بەردێک دوو لایڤم کردوێتەوە لە مێژوێم ڕادیۆ سەیریکەن لایڤیشمەکردەوە بە فەیسبوک و بە پەخشی ئەفێمی ژەڕۆی پەیوەندیشم وەرەگرت هەمووی بە تاقی تەنیا بەڵام یەک بیرەوەری خۆشی تەیە لەوە شو ناخۆشی تەیە یەکسەر ئێشتا لە سەرەتای ئەوەیە بم دەست پێ بکەم هونەرمەند ئاتا چاوشین زۆر بەداخەوە ڕۆحی شاد بێکە چەند ڕۆژێکی ترەکات تەمەەن چەند ڕۆژێک تر ساڵیادی کۆچی دوایی ئەو هونەرمەندە ئازیە کە بەرداخەوە لەو کاتێ پێیان ڕاگەانم کە پێویستی بە پلازما هەیە لایڤێکم کردەوە بەڕاستی بە دڵێکی پڕگریانەوە ئەی لەوەیە بکە ژێنی تەوا بێ خۆشبەختانە لە ڕێگەی و لایڤ و پلازماکەمان بۆ پیا کرد خات و چرۆ ڕۆستم کە من زۆر زۆر سپاسەکەم یعنی ئەو ئیسپادەی هەبووم ڕادیۆ دوای بە دوای ئەوەی تر
ئێمە دەستمان کرد بە بەرنامەی تەرفیهی بە ماوەیەک سوپاس بخوا هێدی هەستم کرد خەڵکێکی زۆر پێخۆشوێچێک لە ڕۆژە لە بەرنمەکانمانە کابراایە کە دیار بوو بیرواوەڕژی ئیمانارێکی زۆر بەخۆن بوو ئەنی ئەتوانم لێرە کە پێڵێن ئیسلامی خۆی ئیسلامینە پێڵێن باوەڕدارێکی باش بوو وتی سوێن بەخواوە ئەوەیکەن حەسەنەیە نازم سەدەقەیە هەرچێک وتم بۆتی بەڕاستی من لەوەیە بووم بچم خۆم کوژم وتی خەڵکی پێنجۆنم لە بێپارەیە لە بێوەزعەیە کەرەنتینەیە کاسپیم نییە چوبمە دەشتودەرەوە خۆم گوتی کە لایڤەکەم کردەوە ئەو ڕۆژە بوو بەرنامەیەکی کۆمیدیمانە بۆ عمارە بچکۆل و وابزانام حەمەدەمبڵ بۆ لێرەمیانی وتی تێر پێکەنی و هیوان بۆ گەڕاوەتەوە بۆ ژیان باوەڕتانە بێ بۆ مێژووە جەرمە لە لایڤەکەی هەیە پەیوەندی تەلەفۆنەکە هەیە کە کابرا تەلەفۆنەکە و قساناکە ئەمە مێژەکەی بگاگی کاگزا دەست خۆش بەڕاستی من خۆم ئەوم زۆر ڕاچاو کردم هەر لێشتا پرسم بەس باشترین دەرفەت بوو کە لێ پرسمە چەند بەرنامەی یەکشتر هەیە زۆر قسە و قسەڵەشی لێکرێ ئەمەش مەمنونە بم مادەم تۆ پێشکەشکارێکی هاوکار مێمڕۆکە لێم بپرسی هەتا ئەم لەحزەیە بە تەحەداوەیڵێن سێبەر نین فەیگنینەوەی کە باسەکەی سەر بە هیچ حیزبێک نین خۆم کادری حیزبێکم شانازی پێوەکەمەوە هەموو عالەمەزانێکیان بەڵام لەم ڕادوێیە نەنانخۆری کەسین نەموچەخۆری کەسین حەزشمان نەکرد خۆ حەزمان نەکرد کەسێکە بەتەبەنی هەموو خەڵکە خۆ بەخشە بکە بەڵام زۆر قسە و قسەڵۆگە کرێ بە تەحەداوەڵێن بە تەحەداوەڵێن هیچ کەسێک هیچ لایەنێک هیچ حیزبێک بە هیچ شێوەیە کۆمەڵە کۆمپانیا نەبێ ئەوش بە پارە نا مەسەڵەن کۆمپانیا ئاویستێمانی هەتا ئەمری سپاسیانەکەین کە لەوەیە دامی کردوین هەندێک کەسە بۆ مەسەڵەن بۆ نمونە یەک موبەردەی بۆی منە 2 ساڵی پار هەتا ماوە بیرمان ناسێتەوە ئەوە هەموو داعمەکانی ئەم شوێنەیە زۆر گرنگ بوو بەڕاستی برسندەست خۆش بێ کاک بەڕاستی ئەو فکرەی تۆم زۆر بەدڵ وچکە بەڕاستی تۆ لە کاتێکە فریای کۆمەڵگای کوردی کەوتی ئەم بەرنامەیە دانا بۆ ئەهوانکردنەوەی چەندەها کەس کە باسێکە گەسە خەریک بۆ خۆی بکوژێ بەڕاستی ئەو دوومانگە خەڵک لە مال ناو ماڵی خۆی ئەو نەکە ئابە بوو نەئیتوانی ئیشکان نێشتەکە بەڕاستی ئەو دامەزرانەی تۆ لێ جێ خۆی گرت و دەستخۆشی لێکەم و هەمیشە من خۆم بێەوە سێمانی کاتبوو تەخزۆی جەناب و هەمومان خۆبەخشانە کارەکەین و بۆ دڵخۆشکردنی بیسەر و بینەر و هاوڵاتیانی خۆشەویستە بەڵام زۆر دەمێکە من دەرکەمەوە کردو کە ئەو پەڕی گەورەی نواندووە و بۆ ئەوەی کە خەڵک لە باردۆخێکی داخراوە بینتە دەرەوە دەستخۆشی لێکین کاکزا ئەو باسی تۆ دە بەرنامە هەڵاگرێ بۆ ئەزێت و ماندوانەی کە کێشاوتە بەڵام تر ئێمە پێی ئێزانی نیوادارم خەڵکی ڕۆژاوە بکە کە کاکە جەزا هەمیشە ماندوون ناسانە خۆبەخشانە کاری کردو هەم بۆ دەردانی بۆ ئیشی ئیسەی نییە ئەمە لە وەتی دروست بووە جاڵەوە سوی ڕوبەڕوو لە زەمی پاشەم لە ناخۆشە کاگەحمە بێناوشاویشە خەڵک هەمیشە ئەتر خۆ من لەو قسەی لەوانێت ئەو دەفێ باشترە ئەفم بکە ببرەوە دیارە مفاجایان حازگرە دەفێنە نازانم نیازی چیان هەیە برادر ئەمانە کاکە تۆزێک مشاغبیشیان تێە دەفشتیان پێ بەخوا نازم بۆ کامتانە بەڵام پەیوەندیەکەی باو پەیوەندیمامە جاوارەگەری ئەو دەفە زۆر باشە ئەو دەفێکیان هێنا من نەزانم شتێکیان لە خۆم نەزانم خۆشەویستان پەیوەندێکمان لەگەڵایە ئەگەڵ پەیوەندیەوەگین بەخوا ئەوە بەڕۆژیان کردەوە شاد پەیوەندێکمان لەگەڵایە کاک ئەحمەد خۆرناوەتی ئەو مادوونە ناسەکەی کە ئەم پەیژ و سۆشیال میدیا و کورە دیزاینەر و وەڵی لە من مادووتری تا سڵاو لێ بێ کاک ئەحمەد جیان سڵاوتان لێ بێ و کاتتان باش سڵاو و ڕێز بۆ تۆ لە بەرنامەی لە ناکا و کتوپڕ و 16 بەرزانی تۆ ماوە بەرنامە جێ دەکەم ناڵێم بە خێرات نیوان دەکەم دەڵێم بە خێراتنی خۆم دەکەم کە بەشداری ئەو بەرنامەیەم کرد کە هەمووتان خاوەن ماڵن زۆر زۆر سپاس کاکە دەستان خۆش بەڕاستی بەرنامەیەکی جوان و پڕچێش یاخوا دەستان خۆش و سەرکەوتوو بن چاو مازەکەم کاکە ئەحمەد بەس کاک بابان و کاک ڕەحیم ماوەیەکی بزرن ئەوڕۆ بەدیار وەڵام گلەی لە منەکەن چکە ماوەیەکە ئێمە وتمانە بێت زۆر بایەق بە ئالەتەمینیەکان بێن بە زۆربەی هونەرمەندەکان کە یەنە بەرنامەکانەوە غێری بەرنامەکەی من چکە من ئەوە گلەی با بەرە ڕێوانش بێت زۆربیان لەگەڵ چیبۆردەیە بەس من خۆیان نەزانم بەرنامەکانی من زۆر زەربوونی هەیە چکە من زۆر وڵای کاکزا باگلێگە نێرسێ من خۆی ئەم پیاوانە خۆشیان زانن هەمومان نەزانین هەر گۆرانی بێژگێت خۆی مخەیەرە لە هەڵبژاردننی ئالەتەکان جا بەڕاستی من زۆر پێم خۆشە کە زەربوونەی و جەمبوشێک بێت ئەوم دوانە بەڕاستی هەردووچان بێوێنن و زۆر ئەرکوماندوبوونیەکیش بەڵام بێژەکە خۆی کیبۆردێنە من چی لە بکەم خۆش لێمە باشتر ئەگەداری پیا و ڕوشی نێوەنە پێیان بڵێت چکە خۆ دەزانێوەنەمان ماندوو کردوون بەڕاستی برازامان بۆ ڕۆژی جوانە بەسی الله کاتی بینەرانیش نەگرم زۆر خۆشحاڵ بن کاک ئەحمەد وڵای دەپێکیان هێنا و دیارە ئیتر بەخوا نیازیانەیە شتێک گوێ دەفەی خاڵ ئەحمەد گرم جارە شتێکمان بۆڵێ لاوانەوە ئەبێت دەستگرین بەسەر و کلێنزگرین بە دەستمانەوە بەندی کۆمیدیەکە
ئەوەش حەزێ ئەو دەفە بەزمێکی دەست دێمادەما لە خۆمایکی بۆ بگرم بەس ئەو شێ حەسەنەی بێدەست و خاشەوە کولە بویان خۆماکی خۆی بێت کولە بویان شێخە لە مۆری گرم بەڵێ تەواو بەوە دێگرێ خۆی بۆ نسبەکە بەندێکەڵم جا خواب کامیوارە لە ماڵەوە دەرم نەکەن من هیوایەت تێگەی دەرێکەن ئەوە کاگوراڵە من کەفیلتم بەس ئەترسم دوای بەرنامەکەی بەجێم بێڵێ أخاك فهذا موضوعان أخوان كاتيق لما لص مدر لخو مدم عتروبون هاي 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 كاتيق لما لص مدر لخوم أدم عتروبون ورد الريعكم بفينك بأفلون بفينك بأفلون بيوشنيش زوان هيا لو سريك ولاني خون لو سريك ولاني خون بردر قاي ماري اوان بوات الريهات وشون بوات الريهات وشون دايما لبردر قاي تحملي هيا سون تحملي هيا سون زور ضليبة من خوشة قرمو براقف توقون قرمو براقف توقون كمن أبيني علي بمنالكاني برون بمنالكاني برون هستا بس نجورة ونانو ساكتان بخون نانو ساكتان بخون أوسطم لبنا يا أكوين باسيكون أكوين باسيكون علي أحمو بوخوايا بوباوشي صورتا مزرون بوباوشي صورتا مزرون منالك باوشي نبو خريكا يقدر أخون خريكا يقدر أخون منالك باوشي نبو خريكا يقدر أخون علي أوان الراسن علي مناني ويدرون منالك باوشي نبو خريكا يقدر أخون أزانم بوا علي مبسي تشراوشي كون أقر روجينم بيني دا أنيشي قرجومون علي الشوان بتنيا ميكم جوز كم يتفون جو أقدم لو شتاني غوراني وترابيتون علي أوان الراسن علي مناني ويدرون شون ميواني كاكمم قد بوين عليهم بنديكون قد بوين عليهم بنديكون وتم عاشقي مجينم وتيلي موكم كالا هاي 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 وتم عاشقي مجينم وتيلي موكم كالا وتم بترشي خوشة وتي كواتر شطالة وتم كواتر شطالة وتي كواتر شطالة وتم بشي مني تيانيا وتي عمري وشان صالة وتم عمرم شان صالة وتم عمرم شل صالة وتم بترشي خوشة وتي كواتر شطالة وتي كواتر شطالة وتم كواتر شطالة وتم بترشي خوشة وتي كواتر شطالة وتم كواتر شطالة وتي كواتر شطالة وتم بشي مني تيايا وتي عمري وشان صالة وتم بيمنا وتتشل وتي واس بينا خالة تو بباوشي من أشي من عمر بانزا صالة وتم قيناك قلم خوادينا وحلالة خوادينا وحلالة خوادينا وحلالة سرمان بودو جار کوچیم خوام همزانی پتاما سرمان بودو جار کوچیم خوام همزانی پتاما خیزانم زیڕەی لێم کرد وایزانی کوروانامە کیلۆمەترێ لێم دوور بوو هەر نە ئەهاو بەلامە زەنگی کرد بۆ خەزورەم وتی وەرن بەدوامە ئەحمە و بەرن پێویستی بە کامل فەحسی عامە هەر ناوێرێ بۆم بکا یەک تەلەفۆن و نامە خەتای خۆم بوو بە ئاوی سار خۆم شۆرد بوو لە حەمامە بەرنامەم بوو پەلەم بوو هیوا هات بوو بەدوامە دکتۆر دەرزی بۆ کردم یەک سەرنجی کرد پیامە دەردی مامڤاندا مەڵێ عەیبم نەماوە مامە عەیبم نەماوە مامە
قوربانتان بم کاکە بابان بە ئیجازەت سپاس بۆ هەبێستە جوانەی کاکە هیوا خۆش بێ بە ئەمێری زەرب بەژاری کرد کە دیارە بەڵێ خۆیتی دیارە کاکە هیوا ژێنەرێکی زۆر بەتوانەی ئەمێری وڵات تۆ شارەزایمان هەیە لە ئەستی ئەوانان نە بەڵام در دەفوزەر بە حەزمی خزمەتە پیا زۆرم بۆ یازە پێی نازانێت لەنەوە 5,000 بۆ سپاس بۆ بەندە تازێشکە من بە قسە بەرنامەکەی ئەمە بەحساب بە منەڵە بۆی کەس وێنێ نازانێ هەرچی جەماوەری کورد و کوردستان هەرە تاڕۆگەش و جوێنێ پەیوەندیمان نییە باشە مادەم وایە تەمان کاک جەزا شەیەکیان میوان بووین لە زۆر جوزەرەکەمان حەزی زۆر حەزمە دووزە جارە با گەرانێکی بێکۆڵ ئەم جارە گەرانە بێکۆڵن دوای سێ سەریعی تۆ بە گەرانە بڵین خۆشە تەمان کاک جەزا لە ماڵ کوڕێکی ڕەفیقمان کاگەر قەلاقی شایەتە لە ماڵ کوڕێکی ڕەفیقمان بەڕاستی دەعوات بووین نەشمانزانی گۆرانیمان پێ ئەڵێ وەمانزانی بەس دەعواتی نان خواردن ئەوانەی ئەوەی کە ئیتر بەڕاستی کە لەوێ دوای نان خواردن کاک جەزا سەیرمان کرد زەڕبوونەی هات و کامێرە هات و ڕزگار خۆی کرد بە ژوان من ڕێگوشک بوو جا ئەمە دایما هیوایەتی چوە خۆی واتی زەڕبوونەیە هەر مەجلیسی ئەمەیتیابی ئەزانم کە ئەو خاوەنماڵە پێمان ئەڵێ شتی حازە کردو لە دیەوە منیش هەتا ئەمە بەرنج و فاسۆلیا و گۆشتم تێ کردووە هەناسەم نە کە نام خۆی ناوسکە بەتاڵ بێ بەڵێ وەڵا عانەکەم زین دوانان خواردن زەڕبوونەی هات و منیش هەتا ئێرە برنج و فاسۆلیای تایە و هیچ ناتوانم وتم هیوا چییە وتی بۆ قورئانەکەوتینە داواکە وتم بۆتی بێ گۆرانی بڵێن وتم هیوا قەسەم بەخوا نە هیچم لەبەرە نە دەنگم ئەیێنێ نە هیچم حازرە هیچ طبعا گۆرانیەکمان و داوێ بەسەریا داوێ بەسەریا هەجی مفاجئەتی گۆرانی دەرچوو هەموو بازار بۆ خۆشترین گۆرانی جا بۆیە ئاماژەم بەوە کرد کە بەڕاستی ئەو گۆرانیە زۆر زۆرم پێ خۆشە لەگەڵ کاک هیوایە ئەمڕۆ ژێدەینەوە بەسەر سەر و بەسەر بەڵام جارێک گەرانێکەکەمە یەکەین بۆ تەحیل دوایە بەس خەیل هەر مشتێک ڕزگای لێ بوو لە مولا یان مەچۆ یان لە بارزگای کەوتنیان ڕزگا خەراخیل هەیە ئەڵام کاکەم نانە سێرێکێکمان کرد لەگەڵ ئەحماسێکێک ناخواردن خۆشتم بەخوا ئەحمە ئەم نانە بێمەرام نییە دیتۆ تێکە باوەڕەکە چکار بەتەمای گۆرانی وتن نەموناک جەزا باوەڕەکەی تا ئێرەم پێ کرد پێ دەڵم ماوەی زەڕبوونەی باوی نەما بوو لە زێنەجانەکە و باوی هاتەوە لەوەی خاڵ و خاڵ ئەحمە و دەوێ بەسێ ئەوەی کاکشیا و کاگە ئارادوانش کە بەڵە گورانش لە پشتی زۆر شتانەوە زێنەجانە بگو بۆ باسەکەنەڵە بەتەما بەسێ کۆ لە بێوتێتی درێژیگەنەوە باوەڕ و قەنەعاتم دەکەی بۆ تاریخ باسیەکەم طبعا لێرەوە چاوی کاگڕێبواری باڵەوان ماچەکەم کە لەو ڕۆژە سەختەیە فرێ من کەو بەبێ بەرامبەر هات کاگڕێبواری باڵەوان کاکە سەفا کاگورانی ڤیدۆ هەر کە بەڕاستی دوای سێ کۆپ لە ویستم کۆتایی پێبێن ئاوای لێکردن منیش زۆر شارەزانە بووم ئاوامەکە تێنە گەشتم محەمەد برام شپانی بەگوێ ماوەتی کاگوران و درێژی کاتۆم گۆرانیم گۆرانی ئەناسێ بەم گۆرانی ئەناستێ ئەمشەو کاتە بەڕاستی وەسای داد و تەختە بووم بەڵێ بەڵێ بەڕاستی وەزێکی زۆر نالەبارمە بوو سێکەم دوای ئەو گۆرانی خەڵک تەلەفۆنم بۆ کاو لە هەر سوالە لە خۆمایە بوو مامۆستا دوام کۆتم خوایە بۆ پێ بەڵێن مامۆستا خۆمە تا پێنجی سەرتایی بخوێندووە سێرەکەم خەڵک زۆری بەدڵە ئەو پەیوەندی وەرەگرنی و گۆرانەکە تەکبیری بکەن پەیوەندێکمان لەگەڵە هاوژین لە سویدەوە بەخوا لە یادمان سڵاو بۆ تۆی بەڕێز فەلەک مامۆساعینی بۆ نەڕێ ئەو پەیوەندیە گەر لەگەڵمان ماوەتەوە هاوژین لە سویدەوە کاک جەزام کاتتان باش سەرچاوم کاکە هاوژین گیان سڵاو قوربانم هاوتی سوورداشی لە سویدۆنی لە سلێمانی لە سلێمانی ئەڵێ قوربان عەفو خۆشحاڵ بووین داوای لێبوردنەکەم چاو ماچەکەم بۆ ڕێزم هەیە بۆ هەمووتان چاو ماچەکەم زۆر بەڕێزی بۆ کاک ئەحمە و بۆ کاک هیوا بۆ تۆ کاک جەزا بۆ ئەوانەی کە لەوێن لە پشتی کامێرەوە هەموو برادەران کاگالان ڕێزم هەیە بۆتان دەستخۆشیتان لێگەم پیاژی زۆر دەنخۆشە زۆر خۆشحاڵم بەڵە لەم شوانە لە مێرگەفان بەڕاستی بەخزمەتی نەگەشتم خۆشە جاکاکە دەنگی خۆش بێ هەر بۆ خۆی بێخی سپادەی نێشان سەلامە بوون یاڕەبی هەر سەرکەوتوو بن زۆر سڵاو ڕێزم هەیە بۆ هەمووتان حەز ناکەم لە بینەوە کاکە جاو کاکە هاوژین چاو ماچەکەم کاکاوژین بەرنامەی بۆ کردین کاکە بەرنامەی بۆ کردین بەرنامەیەکی بۆ کردین کاکاوژین خۆشی زۆر بە ئەدەب زۆر بەڕێز زۆرڕێکی بەتوانە خۆش بەتوانە بەڕێزی سپاس دەکەم زۆر سپاس دەکەم کاکاوژینی بەڕێز هەر حەزم کرد سڵاو ڕێزم بدێنم و دەستخۆشیتان لێ بکەم ڕێز و هەرمەتمان بۆ تۆی بەڕێز و سپاس بۆ پەیوەندیەکەت
قوربانی تۆ بم بەڕێزم خواتان لەگەڵ سپاسان لەگەڵ ڕۆحی منم کاکە خاچی و عێراقیش مخەیەر بن چێڵن بیڵێن بەڵام لەو کوالی لە مامەژنەکە بێتەوە يلا صباح السلام دڵ دارەکانێ کوانێ چیلی ها دڵ بێدارەکانێ کوانێ چیلی ها دڵ بێدارەکانێ من شەرتی جوانی خۆم داوا بە تۆوە من شەرتی جوانی خۆم داوا بە تۆوە لە ناو عاشقانە کاگەحمە کرد میڕەنێ جەڕۆوە ڕزگار داوای کرد ئەم گۆرانیە بووە تۆ هاي بژی ئەو ساتەی دڵم پڕ لازارە ئەو ساتەی دڵم پڕ لازارە ئەو ساتەی ڕۆژگار لەم شەوی تارە ئەو ساتەی دەست و قاچم زنجیرە ئەو ساتە زیاتر من تۆم لە بیرە کوا لەیل کوا مەجنون کوا دڵدارەکان کوا لەیل کوا مەجنون کوا دڵدارەکان ئەی کواچی لێ هات دڵێ بیارەکان ئەی کواچی لێ هات دڵ بێدارەکان تكاقى حمدم ليكاك جزايا لم برنامج يا بوتان خينم لخزمتانا قدانا مينم خواية ودلي داوى بهي لعشقاد ورام عليهتي عشقي في امناسان روي وجي الشام لداري دنيا خمي بيش الشام لداري دنيا خمي بيش الشام كوالي الكوا مجنون كوا دلداركان كوالي الكوا مجنون كوا دلداركان اي كواشي لها ضل بيداركان اي كواشي لها ضل بيداركان
قەزاد لە جەرگم قەزاد لە دڵم قەزاد لە جەرگم قەزاد لە دڵم قەزاد لە کۆشک و ماڵ و مەنزڵم قەزاد لە چاوم قەزاد لە ناوم قەزاد لە دڵی پڕ لاز و خاوم قەزاد لە هەموو ئەندامی جاستم قەزاد لە شیعر و هۆنراوە و باستم قەزاد لە دڵم دڵە دوورەکەم بە دووریت قەستەم زۆر بیرەکەم قەزای تۆ بکەوێ لە چاوی ڕاستم چاو چەپم مێنێ تۆی تۆ بناسمێ هەزار کارەکە هەزار کارەکە بە یەکتیر هەزار دڵ شکارەکە زولفی سیایی تۆ هەزار کارەکە باردو دەسی دەیدا بەسەریە وتم مامە پیرچی بەڵایەکە وتی ئەو لێوەی بەو تاڵان بریە لێوان لێوەم بوو لەگەڵ تاخەیار ڕۆی وژەی یەشتم کردمی خەمێحبار هاتەوە ئەی هاتەوە یاد لەسەرێکانی ئەی زوڵفەشیەکەی خوا خستە سەرشانی ئەی زوڵفەسیەکەی ڕوا خستە سەرشانیە بژی ئەوەی خۆشمەویست میێوە فەبوو ڕۆی ئەوی خۆشمەویست میێوە فەبوو ڕۆی ئێستا دڵ خۆشت خوا لەگەڵ کابرای خۆی ئێستا دڵ خۆشە بۆ لەگەڵ کابرای خۆی بۆیە تەمەنا ئەەکەم لەو ئەو خوا تاماوە نانێ بەخۆشی نەخێوە خۆشی بزانێ کە دووعای منە سەر لێ شێواوە خۆشی لێونە هەزار کارەکە هەزار کارەکە بە یەکدیر هەزار دڵ شکارەکە زولفی سیای تۆ هەزار کارەکە بسريا وي روح قالك وامو داوية بسريا وي حقالك وامو شوقي بالريوة باقي لو ما قاشوامو شوقي بالريوة داي لو ما قاشوامو
خميت وانا خوم خميت وانا خوم لجينا بسو بخوا ويلو رنجرو ابي ويلو رنجرو يا بسريا وي حقالك شاي بريوا بخوا لو ما قاشوا ابي لو ما قاشوا ساكتوشتان كردم بۆ کەسە ژاریاتم لە خۆشی خاڵ ئەحمەد و کاکە دزایە هەی دیسان سەر لە نوێ دەی ماڵ وێرانیمە ئۆ دیسان سەر لە نوێ وەڵا ماڵ وێرانیمە ئۆ لە دوای کۆچیە و ئەحمەد هەڵ خەزانیمە جا لە دوای کۆچیە و بەخوا ماڵ خەزانیمە وای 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 جا چۆن نەبینم وای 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 جا چۆن نەبینم بۆ ڕەحمێ ناکەی وەڵا بەناڵەو شینم بەناڵەو شینم ئەی بژی ئەحمەد سەناوی کاکە بابان و کاکە ڕەحیم دووسم بوو لەگەڵ سلێمانی ئەوەی من دیومە برا ڕۆدوومە مای خڕخڕ ئەوەی من دیومە برا ڕۆدوومە مای خڕخڕ هیوا بیدایە بەخوا ئەمر کوت و پڕ ڕزگار یەک جاردی بەخوا خۆی لێکرد مڕ ڕزگار یەک جاردی ئابێ خۆی لێکرد مڕ وای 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 جان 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 خۆش بێ ئەو ڕۆژەم ئەوێ بڵێن یاری خۆش بێ دەی بژی کاکەزای ساس شکۆ بۆ کاکەزای قول ناڵێ ناڵێ دێ ناڵێ دێ ناڵێ دێ گوڵە لەو سەر خەبرانە گورە ناڵی پیر نییە ئەحمەد جان گورە ناڵی جوانەوە گورە ناڵی پیر نییە باوکە ڕۆ گورە ناڵی جوانەوە خوانە بڕیانە بڕیانە بڕیا نابڕیانە بڕیا وادەنگ لە دلێران ئەیوە خوانە بڕیا وادەنگ لە دلێران قەدڕێوی ڕاوەکە لە جێگا شێران قەدڕێوی ڕاولەکە لە جێگا شێران لە جێگا شێران هەی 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 وخوي ألنجانيه ودلي هزارا وعشقة خيانيه ودلي مامي وأحمد جان يكسر يراليانيه جادياني لبازار برا رو باوك رو خوش كرو وخوم قايمة مليعة وجاني لبازار وخوم قايمة مليعة وي بارخك ورفاعة وي باران داي وليعة وي بارخك ورفاعة وي باران داي وليعة وي بارخك ورفاعة خوم كرة كارواني قام ببالو خوم كرة كارواني قام ببالو سرخة وشكين مع أحمد جن بلا يارو سرخة وشكين بلا يارو برزة بالا كون الموشن يا واشن بابا مكوشن بقوت سناريو برزة بالا كون بقوت سناريو كفلم في مكة خوشكة بابر نواريو كفلم في مكة بابر نواريو بكرة كارواني اسمك بشنو سرخة وشيان معمشو لا يخاتو قلو لا يخاتو قلو
كنا لسر شازواني أحمد جان جرقم كنا إيش عالم باوك الروسي بكم اليمان دوش منا أحمد أبو حزادي لبي وجنا أحمد هرباس باسكي لبي وجنا دل مدلة دبرارو كبيا وجني دل مدلة دبرارو كبيا وجني معلومة يداوم دلاك يمني معلومة يداوم دلاك يمني يلا هربجي جمالي كردستان تنيا ما بس عندهم خوشي وخلقي وهولاتياني كردستان اها برو أبان كاكا رحيم كاكا لە گەشتێکی زۆر گەشتێکتان کرد بە هەموو ڕۆژ ناگال لێ بوومان گەرمیان و پێنجێنی تێگەوتمان بە هەموو دەستان خۆش طبعا ئەگەر کاکی وایە لەوانەیە بەڵام کاک جەزا 5 ساڵ بۆ 6 ساڵی شەوی بێکۆ نەماوتووە ئاراوەڵاوە لە کۆنیشەوە بەڕێکوتمان نەبوو بەڕاستی بە یەک شەوە کاک جەزا یادێک لە هونەرمەندی خوا لێ خۆش بوو خوای گەورە لێ خۆش بێم کاتێ کاکە بەکر قالاوەی خۆشەویست کە هاوڕێکی زۆر خۆشەویستی هەردوومان بوو منیش تۆش بوو بەڕاستی لەگەڵ حرمەت و ڕێزم ئەو پیاوە کاتێک گۆرانی گەڕیان و کاتێ شادیەوت شاد و دەنگێکی نەرمی خۆش بڵێ کاتی ئەوشتە لا دی و شتە کوردەوارانەیە بەڕاست لە کاتێکی زوو شاجێشنە ساڵ 2016 خوا لێ خۆش بێ کۆچی دوایی کردووە و ئەم کاتۆ پڕ بێ لە نوێرەوە گۆڕی کاگێ من جان سڵاو لێ بێ کاگێ من چوارباخی خۆشەویست لە ئەڵمانیاوە چای منی کاکە هیواییان سڵاو لە جەنابکان زۆر بەڕێزی سپاس بۆ تۆ کاکەیە منی بەڕێز قوربانم سڵاو لە تەواوی جۆگر و بیسەری ڕادیۆی گەڕیان و هەموو خۆبەخشانی ڕادیۆی گەڕیان زۆر قوربان بە خێراتنی کاکە ئەحمەد سەنگاویەکەم ئەو میوانە بەڕێزانە کاکە بەرهەم و کاکە بابانی زەڕ بوو کاکە ڕەحیمی باڵەبان و کاکە بابانی زەڕ بەڵێ سپاس کاکە ڕەحیم و کاکە بابان بەڵێ بەڵێ کاکە ڕەحیم و کاکە بابان و مامە جەزات چاویان ماچەکەم بەس حرمەتمێ بۆ هەموو لایەک پێم باشە لێرەشەوە قوربان و کاگیۆیگیان لێرەشەوە سەرخۆشی خۆم ئاراستی کاگی دریسی بێدارانەکەم بۆ کۆچی ناوادەی دایکی هیوادارم خۆی گەورە جێگای پڕکاتەوە و هاوبەشی خەبیانم زۆر سپاس کاگەی منی خۆشەویست وەزعیەوە لە ئەڵمانیا چۆنە گوزارە دەربارەی ئەم کات و ساتە ناخۆشەی کۆرۆنا و ئەم بێوەزعی کە مرۆڤایەتی بەعام کە گیانی گرتەوە وەچی چۆنە گوزارەوە واللهی کاکە هیوایجان تا ئەم دەقەیە لێرە هەر کرنتینەیە بەڕاستی وەزعەکە لێرە تۆزێت ترسناکە کە خۆی خەڵکەکەەوە بەناوبانگ حکومەت و دەسەڵاتەکە وایان کردووە بەڵام ئینشەڵا لەواتێ لەم ماوەی نزیکا ئینشەڵا کۆتایی پێ بە حکمی ئەو ڤاکسینەی کە خەڵک وەرێگرێت بەرەو کەمی ڕۆیشتووە ئینشەڵا ئیتر دنیا ئاسایی بێتەوە بۆ هەموو لایەک ئینشەڵا دوور بێ لە هەموو تانویتی هیوادارم بەرنامەکەی ئێمەش کە خزمەتی ئەوەی ئازیز و بینەر و بیسەرەکەین تا حدێک جێ کردبێتەوە بۆم بارودۆخی کەرەنتینەی ئەوە کە لە ماڵەوە بەڕاستی بە حکمی دەوڵەتێک لە ماڵەوە ناتوانن بێنە دەرەوە هیوادارن چێژی لێ ببینین و لە خزمەتی ئێوەی ئازیز و برادرانی تاراوگە زۆرجار ئەم بەرنامانە زۆر ڕێگە خێن بۆی کە دڵی ئێوە خۆش بێتە هونەرمەندە بەڕێزانە عەزیز دەین ئەو موزیکە بەتوانایانە عەزیز دەین بۆی کە ئێوە لەو خەم و بارودۆخی ناموارە بینە دەرەوە هیوادارین سوودێکمان گەیان بێ من کاکە هیوایجان جێگای دەستان دیارە دەستخۆشیتان لێکە بەڕاستی ڕادیۆی گەڕیان کاک جەزا من هەموو جارە گوتومە بەڕاستی جێگای فەخر و شانازی نەتەوەیە کە بەڕاستی چویکم لەم بارودۆخەیە و دامەزراندنی ڕادیۆی گەڕیان کارێکی زۆر زۆر بەرز بوو بەڕاستی ئیشێکی زۆر زۆر جوان بوو بۆ هەموو نەتەوەی ئەوەی کە بینیبمان پێم وابێ هونەری میلی تا ڕادیۆکی زۆریش پەراوێز خراپ بوو لەلایەن کۆمەڵێک کەناڵ و کۆمەڵە شتێکە و تەنها لە کاتێکی ئاهەنگ جێڕانێکا و لە کاتێکی کە بەکات بەسەربردن ئیشان بە هونەرمەندی ملی بوو بەداخەوە کەوەکو پێویست ئاوەڕیان لێ نەیانەتەوە بەڵام ئەگەر ئێمە بە هەموو هونەرمەندانی ملی دەبێت قەیرێکی باشی کاک جەزا بگیرێت کە کاک جەزا بەڕاستی ئێستا هونەری ملی بە تەواوی کوردستانیان و تەواوی عێراقیش ناسانەوە بە تایبەتی بەڕاستی ئەو کەسەی خۆی قەیر بێ خەمەنە بە قەیری و پیاوە بەڕێزە زانێوەشی خۆی خاوەن قەیر نەبێتەوەیان شتێکی ترە دەستان خۆش بێ بەڕاستی ئەم کۆڕە هونەریانە ژۆک و زەڕبوونەی
ئەتوانم بڵێم ئەمەیە ڕەسەنی کوردایەتی ئەمەیە ڕەسەنی نەتەوەی میلەتی کورد کە دەڕبوونەی بووە لە کۆنەوە هەر ئەمە هەبووە نەک بەیاماهایەک و سایزەرێکەوە نێ بەڕاستی بەڵام ئەمە دەنگی ڕەسەنی هونەرمەندەکەش دەرەخا دەنگی هونەرمەندەکە دەرەخا بەڕاستی خزمەتێکی بچووکمان بە ئێوەی خۆشەویست گیان بێ بە هاوڵاتیانی خۆشەوی چی هەیە بۆ کاک جەلال گوڵەیی کە لە پڕ و لە بەمفاجئی خۆی خستنەوە بەرنامەکەمانە ئەو پەڕی خۆشحاڵی کردی من نەزانم بۆ هاتووە من نەزانم ئەوە نێڵک خۆڕستی هین با کولە بە شوەلەکەی لە سعودیەوە بێ بەخوا بۆ بەخوا بۆ ناڵێم وەڵام من کاک جەلالم نەبینی چکم لەبەر ئێستا کە تەلەفۆنەکەم لا ئەچم بەڕاستی لە بەرنامەکە کاک جەلال پیاوێکی یەکجار خۆشەویست و یەکجار ڕێز و حرمەتی تایبەتمەیە بەڕاستی زۆر زۆر عەزیزە بەڕەحمەت بێت کاک جەمالی براشی بە هەمان شێوە ئەوانیش ڕێزکەیەکن کە لە قسەی خۆش و بە نەستەقەکانیان کۆڕەکانیان ڕازانەوە و هیوادارم ڕوحی کاک جەمالی براشی شاد و حرمەتی شمێ بۆ کاک جەلال بەڵام کاکی وە یەک تۆزحێکی بچووک تۆزێ دەنگیش خراپە ئەمڕۆ نەختێک دەنگ خراپە ئەگەر بتوانێت چارەسەر کرێ و من هیچی کەم نیە جگە لە خۆشەویستی بۆ ئێوە و بۆ تەواوی جۆگر و بیسەری ڕادیۆی گەڕیان و هەمیشە دەستخۆش بن ئینشاءالله کاکەیە من گیان بۆ تۆی عەزیز و خۆشەویست ئینشاءالله خەمی لێ خۆین و چارەسەرێکین و سپاس بۆ ئەو زانیاریات زۆر سپاس کاکەیە منی بەڕێ والله بابا جانەوە هات یا خۆ بەخێری زۆر بی دەنگی من تەکرد ئەزانم خۆشی ئەوی ئازانم ئەبۆ لە هەوڵەوە لێرە باوتمان جامن شعب بەوە تووڕەمەکاڵە شو جۆ لێگرتن خۆی زانم خۆم دایمە لە نەهێ بەڵای ئەحەجان مەقامەکانم هەر هەمدی داوە کردووی خەمە پاس نا ئیساوە بە حسابی خۆی من ئەبێ ئایەکی بۆڵە مەز بەخوا بۆ ناڵێم بەزانی بۆ ئەوەی خەسخانە بۆ لای دایکم یەکشت بە بیسەران و بینەران بە هەمووی بڵێن ئەمڕۆم بەرنامەیە کە زۆر تایبەت بووم زۆر دڵم خۆشە لە کاتێکە ئێمە هونەرمەندانی میلی ئەو کەسانەی کە هەر ئەسڵ هیچمان بۆ نەکراوە تازە بە تازە هەندێک هیوامان پیراوە هەندێک مژدەمان پیراوە کە ڕەنگە هونەرمەندانی میلیش سوودمان بن لاوەی کە بتوان لە ژیانیانەوەکو خەڵکی یاسایی لە شوێنێکی نیشتەجێبوونەوە بژین بەڵام هونەرمەندانی میلی کاتێ وڵاتی خۆیان خۆشویستوە خاچی خۆیان خۆشویستووە لەگەڵ ئەو هەموو نەعەدالەتی کە هەیە لەگەڵ ئەو هەموو گەندەڵی کە هەیە لەگەڵ ئەو هەموو قەیرانێک کە هەیە ئێشتا هەر حکوومەتی کوردی وەر ئازادی وە سەر بەخۆی خۆشترە ژێردەستەیی و نەهامەتی لەمە لە کاتێکە ئەم شارەی ئێمە شاری ئازادی و پێکەوە ژیانی و ئاشتی و خۆشی و تەباییە شاری ڕۆشنبیریە کۆمەڵێک پیلانجێڕ و کۆمەڵێک وەڵی منە نانم ساختەچەکانی سیاسی دیسانەیە بارودۆخی وڵات تێک بە نێمان لەم ڕۆیە زۆرم پێخۆشە کەم بەرنامە تایبەتە جوانەمان ڕێکخست بۆی خەڵک دڵی خۆش بێت ئەو خەڵکانی کە هێنێ مەزمونە تێک بن پیان ئەڵێن بۆ خاتری خوا مەزمونە بە خوێنی هەزاران شەهیداتوەتە ئارەوە ئەگەر ئەو بەڕاستی گەرم ئازادی نەبووە ڕادیۆکە بوو ناوی ڕادیۆی گەڕیان بێ یا بە گۆرانیمان بە کوردیەوت یا خۆت ئەوە بە ئازادی و بە دڵی خۆشە گۆرانیمانەوت ینی بە هەموو شێوەکان هەر ئازادی و هەسەر بەخۆی قەدریەوانەی کەس دوای باق و بریق و دروشمی سارتچێتی نەکرێت چوانەمووی پیلان و سەفاقاتە و دوجاری شارەکەمان تێک بچێت لە بەژۆندی کەس نییە لە بەژۆندی کەس نییە غیری لەگەڵ خەڵک هەموو مافێکیە بەڕاستی مافی خۆیەتی داوای هەموو مافەکانی کە ینی ئەوە هیوادارم لایەنەکان هەموو جوابی خەڵک بنەوە بەڵام هیوادارم شێوی ئەوە دروست نەبێ ئاژاوە دروست نەبێ شارە جوانەکەمانی تێک هیواداربینیە بابەتەجێ خۆی وەڵاهی کاک جەزا من فەقەرات ماگەر هین بوو لەو قاتی خوارەوە بیان بە من پیاوی چاک هەر حەقی خۆشمە بەخوا هینیش بەدڵی برم یەک شتێک بۆ بجێڕمەوە زۆر خۆشە کاتی خۆی ئەمەش تۆ هەموو جارە جەرا قسەی خۆشە جێڕێتەوە کاک محەممەد هاوڕێم ئەرزەیەکی وەرگرت ئەو کاتە لە هی هونەرمەندان لە وارێکەوە بە لەسەر شەستێکە بووە هەموو جارەکە بەلای ڕۆشتی کەپارەی پێنە بای کاکە من بەخوا دەمەتری لێ فرۆشم دەوە ئاخری فەقیرە هۆنە لە قەیرە نەبوونە فرۆشتیشی سوودی نەبینی بەخوا کاتە هەموو جارەوەی دەمەتری لێ فرۆشم وەڵاهی وابزانم خۆ عەفیکا بەشکم لەسەرمان بدەن لەگەڵ جوانە مەرگایە لەلای ئاڵتون وەریان کرد ماڵیان ناوبێکیان نا بە 7000 دینار بە شەرەف مێسە 700 دەفتەرەکە ئاڵتون هەر لە تەنیشتی ئاڵتون نبوو خۆ کاک جەزا ئەزانێ قوربان جانوەریان کرد ڕۆژێک لێ ڕۆژ ئەگەر ئینشەڵا بوو قاتی خوارەوە بۆ جەلال بە ئەو
لە هەورادێ بەس نەکرێشری ئەمە کوڕزانەوە نێ بەخوا تو خوا من خەنە سەر و جەلالەوە ئیش ئەمە قسەیەکی تری عادلمان بیرەخاتەوە عادلی ئاورێمانەی و من خانوویەکەکەم قاتی سێمەکەم بە ژێرزەمی عکسی عالەمە بینەگەڵ جێڕ وەڵی باوکم دەنگی حەزین تەسیرم پێەکان من نەخەیتە پاڵ ئەوە تا دەنگی حەزین نەوتە بەنات با نەیڵێم شەمسەماڵانی بۆ بڵێ لێ بەخوا جەلالم خۆش نابێت بە بەلێوەنی تۆزە لە خیتامەوە توی بەڵام عرە بەڵە خیتامەوە میسکونێنی بۆنی خۆش و گۆڵەکان وی لە خیتامە جۆمە لە دووزەرە نەبوو بەس کۆ پێڵە جوزەرە نازان بۆ بەجوو دووزە لێوانە دووزەلە دوو قامیش حەزمان لە گۆرانیش بوو بە دووزەلەوە تاکوان حەزیەکە هاتووە بزانین چی پێ بەخوا هەروە بەناغ ناتوە کە ئەحمە هاوڕێیەکی خۆشەویست و ئەزیزی منە جا گەعدەکانی ئەحمە و باڵێن دانیشتەکانی ئیتر چۆنەڵێ هەمووی فول شعبی و ئەوان لە چەمچەماڵی خۆشەویست حەفلەیەکمان هەبوو من و کاک ئەحمە و باڵێن لەوێ حەفلەکە خۆش بوو خراپ نەبوو پیاوەکی خوا بڕاوتی شەویش گەعدەمانێ ئێوتم باشە قەی چێکە بە حەقی قورعان بە هەموو تەمەنی لامسەر هەماوەی هەڵناسێ ئەخر یابانی پێویست ناکە هەر بمزانیایە ئەو ڕۆژە شوومە وەڵای تر لەوێ حەفلەکەمان تەواو کرد با بڵێن پیاوێکی بەڕێزیشی تیا بوو تەقریبەن سێ چوار وەرەقەیەکی یای نێ زۆرم بەلاوە سەیری وتم شا وتی وتمەم کابرام هەموو پارە بووە بە ئێمە تۆزە بەخوا ناتەواویش وتی وەڵا دەی وەریگرە و بیخەرە جیرفان وەڵا قسمە جیرفان کە هاتین بۆ گەعدەکە کوڕێکی تیا بوو نازانم چی دۆلاریان پێوت وتم کاکە ئەم گەڵایانە عیبی نییە کوورەتیوە تەزویرە مردووە تخوا بەجددیتە وتی وەڵا تەزویر ئەحمە عارەقا بێنە لە خۆشی هاتە خوارە خۆی شین و مۆر کرد بۆی بەسەر ئەم سەر و ئەو سەری دیار نە حسابی خۆمیش منێشەوەتەوە وتم قبلی باوکم چوتێ پێڵاوی لە پێیا بوو کابرابایی 3000 نابوو تم باشە بوو چوار گەڵایە بە ئێمە وەڵای تر هاتین بۆ گەعدەکە و کابرا هەر زۆرم پێ ناخۆش بوو کەوتی تەزویرە بەزەین بەما هاتەوە یەک سەعات داماوە بەسەریاوە دەی بەڵێ دەستمان پێ کرد و کوڕێکی تیا بوتی زۆر بێتاقەتم وتم ئەحمە شتی حەزین مەڵێوتی بۆ وتم باتی پێغەمبەر ئەم کوڕە بێتە هەر بەجددی بێت پێوەی دیار وەڵا ئیتر خۆ ئەحمەیش کاکە کە هیلاوێنەتەوە ماڵی ئاوا بێ مەجالی دیانی ئەم گەڕیان و مەڕیان و شتانە وەڵا هەر کابرا هەر ئاوا سەیری منیە کرد و ئاوا کرد جوان گەی ئیتر منیش هەر ئەمی سەیری نەکەم کە ئاوا بەلاچاو سەیر مەکرد هەر سەیری منیە کرد وەڵا کاتێکم زانی لە پڕ یەک چارەک شیفازی بەتاڵی تێگرتم لا نایە مێشکی هەڵا گرتم ئەمیش هەر ئاوایە کرد ئەزان وتم بیبڕەرەوە وتی بۆ وتم با بە چارەگایە عادی باویشتە ڕێز و خۆشەویستیم بۆ کارمە زیاتر سەرتان نایەشێنم خزمەتان بەلەسەر بم بڕۆی جارە جا بۆ ئیزافەیە قسەی کاکە جەلال ئاخر دەنابێ بەخوا ئیشمەیە بەڵامەگە کاکە بۆ ئیزافەی کاکە جەلالە کەژنە گەعدەیەک و کابرای پارەی باشیە شابالونم کاکە ئەحمە بوویدم کاکە تا دوای گەعدەک حەزەکەی بزۆرەکەی برە بەس لە کاتی گۆرانیە پارەی مێری گوتی بۆتی لە من شێتە بێ وتم کە پارەی بیا ئەمە نییە خۆی کەیفی خۆشە خانی ژیان وایە پێویستمە بژێوی ژیانەتم 25 گەڵای بێتێ کەس گەڵای بووی ناوێت دوایی کاگیوان لەگەڵ حرمەت ڕۆزم تەمان منە پیاوە هەر بێ هیچ شتێک هاتێکڵاوی عیلەی مێ لەگەڵ دوایی وتی وە کاگیوا خۆ تۆ لە سیدەکانە دیارە زۆر لە کاگە ئەحمەد چاکتێڵی بەسم شەو بۆ لێ گوتی ئەی من نەموت پارەی مێری پیشانی مێن ئەم ئاواگەکەی خۆدەمە خۆش بێت جا ئێستا چیمە پێشەشەکەی بە جوزەلەوە بەدڵی کاکزا و کاکە جەلالیش کە من ئەمەوێت ئەوتان پێ بڵم لەبەری کاکە جەلالیش هەرپەلێتی وە خۆشتان کاتێکی زۆر خۆشمان بردەسەر بێتەوە وە کاتی بەرنامەکە شارەتە کۆتایی ئەمڕۆ زۆر زۆر شانازی بۆ هیواجیانی لەگەڵشکار هەو بەڵام ئەوە فەرقمان نییە نێوانی دوو پێشکەشکاری کاردوچیان خۆبەخشن لەو ڕادیۆ خۆیان تاوان ماڵن کاکە بابان و کاکە ڕەحیم چایان ماچەکەم کە لێرە بوون کاک گۆرانەورامی کاکە ئەوباش کاکە ڕزگاری فۆتۆگرافەر کاکە محەممەد فارق و کاک ڕێباز کاک گورانەورامی هەموو ڕێزی دنیایان هەیە لای من کاک ئەحمەد خۆشناوەتی کە هەر بە پەلە باوەڕم پێ بکڵە بەرنامەکانی تۆ نە لەناکەوە هەنازانم چۆن فریاکەوە فەقیرە کاکە هێشتی خۆشە بوو ئەمە مایکەکەی یاوە بە من ئاوا گەڵم مایکەکەم بەرێ گەڵم باشە کاکە یەک دەقە من ماومە من سپاسی کاک ڕێباز کاک گۆرانەورامیانەکەم کاک هاوبەش خۆشەویستانی تیکتۆکی من
زۆر سپاسانەکەم کاگڕێباز ئەدمین بە ئەوە تیکتۆکەکەی خۆمی کردوەوە پەیجەکەی خۆم خزمەتم هەیە بۆ یەک بە یەکتان چاویتان ماجەکەم بێ زۆر خاین ئاقت جەلال گۆڵی بەس پێم بڵێ جارشان بەرنامەی ماگەی منەوە عمەرە بچکۆت لە گەلی کوردستان بیری دێ لە بەرنامەگەیەوە جەلاجان جاران تیکتۆک شتەوە هەبوو ناوەڵکوورە من نازانم بەخوا ئێستا نازان لەو ڕۆژە ناوی کۆپارەیەکی زۆر خۆشکورە ئەو هینانە واسی بوو های برێت مارکێت وتم بابە بە قورعان من لەم شتانە نازانم ڕەحیم جان ئێستا بۆ دێن وایەک ئەستا جەلالی فول میلی دەستی خۆش بێ هیوادارم تیکتۆکەکەی لایک بکەن تابعیکەن هەری گەڕیان تازە لە قسە گەڕیان ماوە هەمومان بۆ یەک ماڵی شەکەین لێرەیە من لەگەڵ گۆرانە جوانەکەی جارابان ژەکە پایامیان نەبێ پایامی خۆیان نەگەن بەزم باسی خۆمەکەم کۆتایی بە بەرنامەیان ڕۆهێنم هیوادارم کاتێکی زۆر خۆشمان بدەیت سەر بەیەکەوە بەیەکەوە ئێمە هەوڵ بۆ دڵخۆشکردنی ئێوەین ئەوانەی ترکیانێ بتان ڕوتێن و دڵتان ناخۆشکەن و پڕتانکەن لە ڕەشبینی پێیان ئەڵێن کاکە هێشتا هیوایەک ماوە بۆی کە ژیان ئەوە هیوایەک ئەحمەد جەلالێ ئێوەی سوان نیە بە بینەرانی بیسەرەتان غەری ڕێز و خۆشەویستیمان نەبێ گەشتە جوانەی لەگەڵ زەربەکەی لە کۆتاییە دەستخۆشی لە کاگزای خۆشەویستەکەم بۆ ئەم بەرنامە حاضر و تایبەتیانی کە لە پڕ حازیەکە و چێژێکی تایبەتی دەستخۆشی لەکەم هیوادارم توانی بەتم خزمەتێکی بچوو بە بەرنامەکەی و بە بینەران و بیسەرانی خۆشەویستکەم منیشم نەماوە و دەستخۆشی لە کاک ئەحمەدی بەڕێزەکەم بۆ وەستە جوانە و دەنگ خۆش و کاکە ڕێباز کاکە داوان و کاکە ڕەحیم بە و دەست و پەنجە جوانە و هیوادارم هەموو ڕۆژەکان هەر شادی و خۆشبەختی بێ تا بەرنامەیەکی دیکە و بەرنامەیەکی لە ناکاوی دیکە و نەرمەندێکی خۆشەویست دیکە بەخواتان دەستپێرم و خواتان لەگەڵ و بە کۆتایی گۆرانی کاکە ئەحمەدێنێ کۆتایی ئەم بەرنامەمان و یادداری ئەگە توانین لەگەڵا بەشدارێک تەداخل ناکەوت تەداخل مەکەم لێ ئەڵەن تەداخل بکە هیوادارم کاتێکی خۆشمان پێ بەخشی و خواتان لەگەڵ نازانم ڕاستە یا خاوە بینم نازانم ڕاستە یا خاوە بینم کە ژاوەی لەیلێ دێتە سارینم وای حەریرە ئاگرێ بارانە کەنکە ببێتۆ ماڵمێ وێرانە کەنکە ببێتۆ ماڵمێ وێرانە جوان الپڕا قەزا لێم کاوێ زۆر جوان الپڕا قەزا لێم کاوێ زەحمەت جارێترێ ئاوا ڕێکاوێ زەحمەت جارێترێ ئاوا ڕێکاوێ هر کوڕێنەی بێ دوودووە سویارێ هەر کوڕێنەی بێ دوودووە سویارێ سەر بگرێ لە قوڕێ سوبح و ئێوارێ سەر بگرێ لە قوڕێ سوبح و ئێوارێ لێی دە حەریرەوە ئاگرێ بارانە تەنکە ببێتۆ ماڵمێ وێرانە بس بغني من اجلي ها يا شكشة بتعيبات بتجيب دقيقة كجلال قوالي شاو الروح ودوي صناعي سينا اخوان يا كبياي لو البرينا تروى رداسم لو البرينا تروى رداسم تنيا بقوشاي شوان دماسم تنها بقوشاي شوان دماسم متى مو بعد الموضوع
هەی با پێتان بڵێم ئێستا چ باسە و چ خەڤەرە با پێتان بڵێم ئێستا چ باسە و چ خەڤەرە باو بابی سینە و سمت و عەرزی جسم و کەمەرە هەندێکت چەند مۆدێل هەن دایک و باوکیان هەندەرە شانازی بە کچە ئەکەن مۆدێلەیە ئەکتەرە لە تۆڕی ئەنتەرنێتە خاوەن زۆرتین بینەرە پەیج و ئەکاونتەکەی لاشی لە حەد بەدەرە شەو و ڕۆژەر پۆستەکە چاوی دنیای لەسەرە هەموو ژیانی تەژمیلە بۆ تۆکسەیە فیلەرە وەکاڵای لێ هاتووە نرخەکەی بەدەفتەرە بەبێ میچاشوی بینی ئەڵێ جاکوا بەشەرە پیاوی داماوشن بێنە لەو زۆرانە جاوەرە بتوانە تەمەنیەک لەگەڵ یا بەسەر بەرە دەست ئەدەی لە هەرژەیە تەتەقێوەی خەتەرە شەربێ ئەمڕۆ بۆتان بڵێم بەندی سەیر و سەممەرە بەندی سەیر و سەممەرە خۆزگە وشەیدا بڕان لە قاموسا نەبوایە خۆزگە عەشق و دڵداری ئەبینی تا سەر بوایە بابان بەم میوانە دەبم زەڕ بدبێنە سەمایە ئەوە کاکە ڕەحیمە جوانی لێ دەدانایە ئابە و دوو زەلەیە دنیا دێنێ سە سەمایە بەوای کەم بە تەنیایە پایەدار بێنە ناڵێ گەورەی من کاک جەزایە لا گەورەم جەزای سازە هەتا هەتا هەتایە وا کاک گۆران هاتووە خۆی و ئەو کامێرایە پایەدار بێ کاک هەوبەش جەدی ڕەسوولەڵایە دووبارە بۆ گۆڵەی هەیڵێم چیم لە دڵایە من پیاوەتی گۆڵەیم تامردن لە چاودایە تامردن لە چاودایە چاومە ڕزگار قەراخی هەتا هەتا هەتایە تایبەت کاکە هیوە کاکە هیوە خاچی کاکە هیوە خاچی بۆ سەنگاوی براسایە لێرە شڕەواوی دەکەین ئینجا دەینە کۆتایە پایەدار بێنە ناڵن جەدی ڕەسوولەڵایە ئاواتم ئەو ڕۆژەیە من دڵنیام کەوایە کە کاکەم ببینم لە پۆستیەکی باڵایە زۆر زیاتری قابی لە پیاوێکی بەوەفایە تۆوی چاکە و پیاوەتی لە دڵ و دەرونیایە کاکەم بڵێ ماڵ ڕەشە کورە مەجبورم ئەڵێم وایە مەجبورم ئەڵێم وایە مەجبورم ئەڵێم وایە